سیوان بکر اکین اگرین بو خوین نوی هون راوی یک بنا باب فرمه ئەمجارەیان نازانم بۆ نوکی خام ئەم زۆر بەستەمەتوانێ و شەکاری سەنەم ڕوپەڕە بنەخشێنێ یان ناز و ڕازی قوڵای دەرۆنم لە هاواری حوزن و غوربەتەوە وەکو تاوگە هەڵبڕێژێ دڵنیام لەوەی نەماندوو ئەبێ دڵنیام لەوەی نەماندوو ئەبێ چونکە مەرەکەبی خام ئەم لە سەرچاوەی وەفا و دڵسۆزیەوە هەڵەقڵێ بەڵام هێشتا لە بەردەم پیتەکانی و شەیدایە بە چۆک دادێ دایەگیان تۆ ئاوەدان و فێنکایی چرکەکانی ژینی پرشنگداری و ڕووناکی چاوانی وێنەی خۆری پێویستی بۆ هەتاهەتایی لە هەنگوین شیرینتر بۆ هەمیشە لە کانگای دڵی مامۆستای فێرگەی میهرەبانی وانەی خۆشەویستی دەبێژی گەورەی بە ئەندازەی گەورەی دڵە بێگرد و فراوانەکەت بۆ ساتێکیش ئارام ناگرێ دەریایەک لە خەم و خۆزگە و هیوا و ئاواز لە خۆ گرێ ئەرێ دایە دەپێم بڵێ لە گێژاوی ئەم نهێنی و شاراوەکان دەرم بێنە تەمومژی پرسیارەکەم بڕەوێنە لە دواییدا بە ئاواز و سامفۆنیای لایەلایە سەردەمی مناڵیم بۆ دوایین جار بمخەوێنە ئەزیزەکەم سۆز و خۆشەویستی ڕاستەقین و ئەمەکداریت لەکوێوە سەرچاوە ئەگرێ تا کەی بەردەوامە بێ نەرمونیانی و شەکانت یان پۆ لە پەیڤە بەهەستەکانت لە کام فەرهەنگۆ دەرەچێ لێبوردەی و ئازایەتیت لەگەڵ هێمنی و گیان فیداییت لە چ داستانێ بەدی ئەکرێ هۆدایە چەنێ ماندووی لە ژیان شەو و ڕۆژت هەوڵدانە بێ پشوودان تەواوی ئازار و خەمەکانت بێ کۆتان هەنگاو بە هەنگاوی ڕۆژگار بۆ ئایندەش چاوەڕوان وەکو درەخت باڵاکە باوشی گەرمت واڵایە و کلیلی دەروازەکە شیوا لە دورگەی وربوونجایە سایە و سێبەری بەرهەمیش گەرسەوز بێ و پێبگە ئەنجا بۆ تۆ مەیان نا لات گرنگ نییە چونکە دڵی دایک وا دەخوازێ ژیان دوور لە خەزان هەمیشە بەهاری پڕ نێرگس بێ دایەکان بەخشندەی و میهرەبانیتان بەگوێی بوونەوەردا چپان لەبەرامبەر ئەمانەدا شایەتانە پیرۆزتان بێ ڕێزی خودای میهرەبان کەوا بەهەشت وا لەژێر پێتان.